دادوەر کاڤەنا شایەنی ئەوەیە لەلایەن هەردوو پارتەوە پشتیوانی لێ بکرێت. پێموایە ئەو بەڕاستی دەبێتە یەکێک لە دادوەرە مەزنەکانمان لە دادگای باڵا. سەرۆک ترامپ دۆخەکە هەڵدەسەنگێنێت لە پاش ئەوەی پاڵێوراوەکەی زیاتر لە 30 کاتژمێر لەلایەن کۆمیتەی دادوەری ئەنجومەنی سینات پرسیاری لێکرا و جاربەجار قسەکانی لەلایەن ناڕەزایەکان دەپچڕا. دیموکراتەکان تێڕوانینەکانی کەڤەنایان دەویست سەبارەت بە لەباربردنی منداڵ و هاوسەرگیری لە نێوان هاوڕەگەزبازەکاندا. ئایا دەتوانی بۆچوونی خۆتم بۆ دەرببڕی سەبارەت بە هاوسەرگیری هاوڕەگەزبازەکان؟ و داوای کرد بزانێت ئایا ئەو هیچی گوتووە یا کردووە سەبارەت بەو لێکۆڵینەوەی ئێستا لە ئارادایە لە بارەی پەیوەندی ڕووسیا بە هەڵمەتی سەرۆکایەتی ساڵی 2016 ی ترامپ. دادوەر ئایا هەرگیز گفتوگۆت لەگەڵ لێکۆلەری تایبەت مۆڵەر یانیش لێکۆڵینەوەکانی لەگەڵ هیچ کەسێکدا باست کردووە؟ کاڤەنا ڕەتی کردەوە تێڕوانینەکانی خۆی ئاشکرا بکات لەبارەی بابەتە گەرم و هەستیارەکانی کۆمەڵایەتی و پێدەچوو خۆی بدزێتەوە لە هەر مشتومڕێک سەبارەت بە لێکۆڵینەوەکانی پەیوەست بە ڕووسیا. هاوکات کۆمارییەکان هەوڵ دەدەن سەربەخۆیی دادوەری کاڤەنا دەستەبەر بکەن. تکایە پێمان بڵێ مانای سەربەخۆیی دادوەری چییە لای تۆ؟ بەوەشی ئەگەر گرفتت دەبێت لە بڕیاردان لە دژی خودی ئەو سەرۆکەی تۆی بۆ ئەم پۆستە دەستنیشان کردووە. هیچ کەسێک لە سەرووی یاساوە نییە لە سیستمی دەستووری ئێمەدا، بەشی جێبەجێکاریش ملکەچی یاسا و سیستمی دادوەرییە. کاڤەنە دووەم هەڵبژاردەی ترامپە بۆ دادوەری لە دادگای باڵا، بە پەسندکردنەکە ببێتە زۆرینە لە چەندین ساڵی داهاتوودا لە دادگای باڵا، ئەمەش دیموکراتەکانی نیگەران کردووە. ئەو سەرۆکەی تۆ دەستنیشانت کردووە گوتوێتی من یەکێک دەستنیشان دەکەم کە دژی لەباربردنی منداڵ بێت و لایەنگری هەڵگرتنی چەک بێت و ئێمەش بڕوامان هەیە بەوەی ئەو دەیڵێت. کۆمارییەکان وا پێدەچن بە وریاییەوە گەشبین بن دوای ئەوەی کاڤانا لە کۆنگرێس وەڵامی پرسیارەکانی دایەوە. من کاری خۆم دەکەم، بەڵام ئەوەی هەتا ئێستا دەیبینم پێم باشە و ئەگەر بکرێت من پێشبینی بکەم، دەتوانم بڵێم ئەو پەسەند دەکرێت. لەوانەیە کاڤانا نزیکەی مانگێک بەر لە هەڵبژاردنەکانی نیوەی خولی سەرۆکایەتی بە دادگای باڵا بگات، ئەمەش بۆی هەیە جموجۆڵێک بخاتە نێوان دەنگدەران لە هەردوو لایەنی لیبرال و کۆنەپارێز بە تێڕوانینێکی تەواو جیاواز لە یەکتر بۆ ئەو ئەمریکایەی خوازیارن بیبینن.